لێرە بن تەواو کێشە دە باشە کاکە کەس مایک نەک کەس مایک نەکاتەوە جارێ هونتەر بەرە خوارەوە کاکە من ئەچمە خوارەوە. هونتە منی بڕۆ خوارەوە جارێ. منیش ئەچمە خوارەوە منیش ئەچمە خوارەوە جارێ. دەتوانی لێرە بی کاک ئاری بەس مایک مەکەنەوە تەواو کێشە نیە گرینگ ئەوەیە مایک مەکەنەوە. با بڕۆنە خوارەوە کاک هەڵمەت جنێوە دەن با لێمان تێک نەدەن ئەوانە بە نا نا یەک کەس جوێن نادا یەک ئەی کەس دەن جوێن من نادا ئەزانم دڵنیا بە ئەو ئێمە جارەی تۆ مسلمان نین نا جنێوە تووڕە دەن با دەبین بەڵام با مسلمان بچنە نین خوارەوە ئەو دوانەش خەرە خوارەوە. نا نا من نایان خەمە خوارەوە ئەخۆ خۆیان جنێوە دەڕۆنە دەن خوارەوە جنێو چۆن دڵم بۆ دێ ئەوەی جنێو نەدرێ ئێستا ئەو ئادەمە لەبەر جنێو من کاک ئادەم بلۆکم تەنیا کردووە ئاگای لە لایفەکەیە با خەمی کاک ئادەم با نەبی لە مایل خوارەوە مایک با لە خوارەوە چاوەڕێکە لە خوارەوە لە مەوقیفەکە ئاگای لێ بێ نەک لە سەرەوە چونکە لە سەرەوە باش جنێوە دا لێمان کاک تێک ئادەم نەدەن گیان اه، بڕۆ خوارەوە کاک ئادەم سپاس کاک ئادەم گیان ئەها ئەوە زۆر باش بینیت ئەوە ئێستا خۆی خوارەوە بەڵێ ئێستا هەمووی چووە خوارەوە ئێستا کاتی دەست پێکردنەکەیە بەڵێ سڵاو لە بینەران و دەتوانی بە ئارەزوی خۆشت ڕیکۆردی بکەی کاکە. سڵاو لە بینەران و لە خۆشەویستان و لە گوێگرانی ئەم لایڤە هیوای کامەرانی و هیوای ڕۆژێکی خۆشتان بۆ خوازم هەتاوەکو لایڤێکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ. ێکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ. ئەی باشە ئێمە چی ئەکەین نازانم من سەرم لێ تێک چووە نازانم خەریکی چیم ئەی نازانم من هەر سەرم لێ تێک چووە ئەمەوێ ساخ بمەوە ئەی نازانم باشە من ئێمە چی چی ئەکەین نازانم من سەرم لێ تێک چووە نازانم خەریکی چیم ئەی نازانم من هەر سەرم لێ.